جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتان بەردەوامین ئەم تەوەرەمان تەوەرێکە تایبەتە بە هونەری بەرگری شاوڵین کابینی ئێستا هونەرەکی بەرگریەکان لە سەرتاسەری جیهانە گرنگی پێدرێ لەو جۆرە وەرزشە جیاوازەکانە گرنگی پێدرێ بەڵام هەر هونەریکیان کۆمەڵی تایبەتمەندی خۆی هەیە ئەو تایبەتمەندیشی ئەگەڕێتەوە بۆ ناوچەیەک کە چۆن کاریان لەسەر ئەم بابەتە کردووە و ئەم هونەرە بەرگریان بەکارهێناوە و جوڵەکانیان چۆنە و جلوبەرگیان چۆنە و و ئەبێ لە سەرەتای تەمەنەوە ئەم هونەرە چۆن بتوانن کاری لەسەر کەن بۆی کە بتوانن بە شێوازێکی باش جەستەیەکی ئامادەکراویان هەبێ لەگەڵ جوڵەکانا خۆیان بگونجێنن ڕاهێنانەکانیان خۆی لە چی ئەبینێتەوە بۆیە بە خۆشحاڵیەوە ئەبینین کە لای خۆشمان ئێستا ئەم جۆری هونەری بەرگریانە زۆر گرنگی پێدرێت بە شێوازێک کاری لەسەرەکەن کە هەر لە سەرەتای منداڵیەوە ئەم هونەرە فێر بکرێت بۆی کە بتوانێت بە پێی قۆناغەکانی تەمەنی ئەم کەسە بتوانێت لە تەواو لە ناو هونەرەکەیا خۆی ببینێتەوە بۆیە ئێمەش ئەمڕۆ من ئەڵێم خانەوادەیەک خوشک و برا لە لای ئێمە میوانن بۆی کە بتوان ئەم هونەرەمان پێ بناسێنن و بشتوانی تایبەتمەندیەکانی چییە و چۆن کار لەسەر ئەم هونەرە ئەکرێت تا چەند کچ و کوڕانی ئێمە حەزیان بەم جۆرە هونەرەیە و چۆن ئەتوانن تێیا بەشدار کەن بۆیە بە خۆشحاڵی و میوانداری زۆر بەڕێز کاک بورهان مامۆستا بورهان کامیلمان کرد وەکو سەرۆکی ڕێکخراوی شاوڵینی کلاسیک خاتوو نارین کامیل و و خاتوو بارین کامیل هەردووکیان یاریزانی شاوڵین و خوشک و براشن یاخوا بەخێر بێن زۆر زۆر خۆشحاڵین سپاس بۆ ئامادەبوونتان مامۆستا سەرەتا با هەر وەکو سەرۆکی ڕێکخراوەکەتان تۆزێ هونەری بەرگری شاوڵین لەوانەیە ئێمە تۆزێک زانیاریمان نەبێت لەسەری یان نەزانین هونەرە چۆنە جیاوازی لەگەڵ هونەرەکانی تری بەرگرییا چییە ئەگەر تۆزێ ڕوونکردنەوەمان بەیتە لەسەر. بەڵێ سەرەتا زۆر سوپاستان ئەکەم زۆر بۆم بەخێر بێی. دەرفەتە. هونەری شاوڵین یەکێکە لە هونەرە کۆنەکان کە 1500 ساڵ پێش ئێستا دامەزراوە لەلایەن ڕاهیبێکی هیندی بە ناوی دامویا باتو لە وڵاتی سین. هەتا ئێستا بۆتە شوێنێکی کلتوری گەورە لە هەموو دنیایە نەک تەنها بەس لە وڵاتی سینە لە هەموو دنیایە ئەم هونەرە بڵاو بۆتەوانێ خۆشبەختانە ئێمەش یەکێکین لەم وڵاتانەی کە چانسی ئەوەمان هەبوو کە لە مناڵیەوانێ خولیا و ئارەزووی ئەم هونەرەم کردووە و بۆی کە فێر ببم و بیهێنمە کوردستان و ئەمانە هونەری شاوڵین یەکێکە لەو هونەرانەی کە یانی تایبەتمەندیکی خۆی هەیە و ئەویش جیاوازە یانی شێوازەکەی هونەری و وەرزشیە یانی هەردوو لایەنەکەیە ئیشیشەکە لەسەر هەردوو لایەنەکە لایەنی جەستەی و لایەنی ڕۆحیەکەی یانی ئەگەر ئێمە دیقەت بگرین هونەرەکانی تر زۆربیان جەستەین بەڵام کۆنفۆ هونەرێکە یانی بەشێک دوو دوو لایەنەیە لایەنی جەستەییمان هەیە لایەنی ڕۆحیمان هەیە لایەنە ڕۆحیەکان ئەوەیە کە وات لێکا کەسایەتیت بۆ دروست کات وات لێکا کە بیتە خاوەنی بیرکردنەوەیەکی جیاواز و سەربەخۆ و زۆر هونەری. ئاشتی خواز دەبن مامۆستا بورهان عادەتەن ئەو کەسانە. بەڵێ هونەری شاوڵین خاڵی تەکاتەوە خاڵی تەکاتەوانێ لەو کارتێکەرە دەرەکیانە خاڵی تەکاتەوە لەو لەو پاڵەپەستۆ زەخمە کە ڕۆژانە لەسەر هەموو یەکێک لێمەیە بۆنمونە ئەبێ شاوڵین وات لێکا باوەڕت بە خۆت بێت متمانەت بە خۆت زیاکات بۆیە زۆر تاقەتی کێشەت نامێنێ زۆر یانی ڕیلاکس ئەبی زۆر هێواش ئەبیت هادئ ئەبیتەوانێ ئەمە هۆکارەکەی بۆی کە تۆ لە بیدایەتەوە بناغەیەک بۆ خۆت دروست ئەکەیت بۆ کەسایەتیت بۆ ژیانت بۆ لە بەیانی کە هەڵئەسی هەتاوەکو کاتی خەوتنەکەت هەمووی بە بەرنامە و بە نیزام بێت لە شاوڵینە چونکە یەکەم شاوڵین خۆی لە خۆیا ڕێکخستنی ژیانی مرۆڤە بۆ دروست بووە ئنجا دواتر لایەنێکمان هەیە پێڵێن لایەنی بەرگری کردن یانی لایەنی بەرگری کردنەکە زۆر کەمترە لەو چاو ئەو ئیسفادانەی کە ئەم هونەرە بە تۆ ئەبەخشێت. مامۆستا زۆر کات ئەڵێن ئەو کەسانەی کە یۆگا ئەکەن ئەتوانن زۆر باش لەم هونەرەی ئێوەیا خۆیان بدۆزنەوە هیچ کاریگەری هەیە لەسەری؟ بەڵێ خۆی بەشی. چونکە ئەوانیش هەوی هێمن بوونەوەیان هەیە و ئەچنەوە ناو خۆیان و کۆمەڵێ جوڵەی جیاواز ئەنجامێن ئەتوان ئەگەر بیانێ هونەری شاوڵین کەن بۆ وان ئاسانتر بێ وەکو کەسێکی ئاسایی وەکو من؟ بەڵێ فعلەن هەر کەسێک هەچ وەرزشێ بکات زیاتر ئەتوانێت تێکەڵی هونەرەکەی ئێمە بێت بەڵام بە تایبەت بزات ئەوانەی کە یۆگین یۆگا بەشێکمان هەیە پێوترێ هاتا یۆگا هاتا یۆگا لە شێوازی تەمرینی جەستەیی و تم سڵاوکردنی ڕۆژ و چی و بەرنامەی کۆمەڵە بەرنامەی تایبەتی خۆیانە ئەمانە یەکەگرێتەوە لەگەڵ هونەرەکەی ئێمە چون جوڵەی جەستەیی یاوانی جوڵەکانە لەسەر ستایلی ئاژەڵەکانە وەرگیرتووە زۆربەی هونەری کۆنفۆ لەسەر پێنج ئەساس پێنج ئاژەڵی سەرەکی وەرگیراوە شێوازی شەڕکردنەکان بۆیە یانی ئێمە لەم ناحیەوە یەکەگرینەوە لە ناحیەی meditation ەکەشەوە یەکەگرینەوە ئەوان زۆر ئیشەکەن لەسەر meditation. ئێمەش بەشێکمان هەیە پێوتێ meditation کەواتە لە دوو لاوە ئێمە یەک ئەگرینەوانێ ئینجا زیاتر لە ڕاکی و کانوی سامی و بەشەکانی تری یۆگاش ئەوانەش لەوانە فەرع فەرعی ئێمە یەک ئەگرینەوە بەڵێ. زۆر باشە یەخوا بەخێر بن نارین خان زۆر بارین بەخێر خان بێن. بەخێر بن خۆشحاڵ بووین جا هەر پێشەوە من و سەرکۆ کە ئێوەمان بینی سەرسام بووین بەو جلانە پێمان بڵێن ئەم جلانە بۆ هەڵتانبژاردوە چۆن مامۆستا بورهان باسی کرد تایکواندۆ جلی تایبەت بە خۆی هەیە بەڵام بۆ ئێوە لە شاوەلین ئەبێ جلەکانتان ئاوا بێت؟ بەڵێ جلەکانی ئێمە ئێستا حالیەن ئەم جلەی کە ئێستا لەبەر ئێمەیە زیاتر ئێستعرازیە بۆ نمایش کردن بەکاریەت ئێمە خۆمان جلەکانی فێرگەمان جیاوازە عەمەلی ترە بۆ وەرزش کردن چونکە وەرزشەکە قورسە ئەم جلانە ئیستعرازیە و ئەچێتەوە سەر بەشێک لە کۆنفۆ کە پێی وترێت تایچی بەڵێ تایبەتە بەو بەشە. بەس ئەتوانن ئەمڕۆ بەمەوە چون بەنیازن چەند جوڵێکمان بۆ ئەنجام بەن ئەتوان جوڵەکان ئەنجام بەڵێ بەڵێ ناڵێم جلەکە خۆی ئیستعرازیە. زۆر باش دەست خۆش خاتوو نارین. خۆش بی زۆر سپاس. خاتوو بارینیش با بچینە لای ئەو زۆر زۆر بەخێر بێت. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونێ پێم بڵێ پێمان بڵێ لە کەیەوە لەگەڵ ئەم برا بەڕێزەتا مامۆستا بورهان دەستت کردووە بە ڕاهێنان و حەزت کردووە لەم هونەرەیا خۆ ببینیتەوە؟ من ماوەی یانزە ساڵە مەشق و ڕاهێنانەکەم. یانزە ساڵە؟ بەڵێ ماوەیەکی زۆرە. یەعنی لە مناڵیەوە؟ بەڵێ لە تەمەنی یانزە ساڵیەوانە. ئەی زۆر باشە. یانزە ساڵە بووە دەستت پێ کردووە یانزە ساڵیشە بەردەوامی؟ بەڵێ. ئەی یەخوا ماشەڵڵاو لێ بێت. من و خوشکەکەم بەیەکەوانێ هاتینە ناو ئەم هونەرەوانێ. نارین خان لە چەند ساڵیەوە دەستت پێ کرد؟ نارین خان نۆ ساڵ بوو ئەو کاتە کە لەگەڵ منا دەستی پێ کرد. ئەو گەورەترە لە تۆ؟ نا من گەورەترم من یانزە ساڵ بووم ئەو نۆ ساڵ بوو. ئەها نا مەبەستم وەکو تەمەن تۆ گەورەتری لەو؟ بەڵێ. ئەها ئێ. سەرەتا ئەو شتەی کە بووە هۆی ئەوەی کە من داغڵ بەم هونەرە بم یەکەم شت براکەم بوو زۆر هانی ئەیاین زۆر تەرجیعی ئەکردین هەمیشە باسی وەرزشی بۆ ئەکردین لایەنە باشەکانی بۆ ئەکردین کە سەیری ئەومە کرد ئەو هەموو خوێندکارەی هەیە ئەم هەموو خوێندکارە بۆی دڵسۆزە یارمەتی ئەم هەموو خوێندکارە ئەیا لە پشتیانە ئەوە وای لێکرد کە ئێمە بێینە ناو ئەم هونەرانە لە پاڵ ئەوە بوەستین. ئەی یەخوا هەر سەرکەوتوو بن. مامۆستا زۆر سپاس. وەکو خوێندکارەکان ئەوانەی کە لای تۆن لەم ڕێکخراوەیە ئەم هونەرەی ئێوە لە کەشێکی کراوەیە باشتر ئەکرێ یاخود لە شوێنی داخراویشدا هەمان شتە؟ بەڵێ خۆی شوێنی کراوە زۆر باشە بۆ ئێمە پێویستیمان بە ئۆکسجینێکی چونکە زۆرە. چینیەکان زۆر ئەچنە لای چیا زۆر زۆر بەرزەکانەوە ئەو ئەو شوێنانەی هەموو ئاوی پلکانە. هەیە ئەو شوێنانەی سەوزایەکی زۆری هەیە چونکە یارمەتیدەرێکی باش ئەبێ بۆوەی کە. بەڵێ خۆی هونەری شاوڵین کە سەرەتا دروست بوو لە دۆڵێکا دروست بووە لە شوێنێکی زۆر گەورە ینی دۆڵێکە ئاوە فراوانە پێوترێ شاوڵین temple شاوڵین temple شوێنی دروستبوون و لەدایکبوونی ئەم هونەرەیە وەختی خۆی کە ئەو کابرایە کە پێڵێن بودی تارمەیە داموکە و پەنای بردووە بۆ دۆڵە وەکو پەناگەیەک بەکاری هێناوە و وەکو بڵاوبوونەوەیەک بۆ دینی بودییەکان ئەو کاتە خەریک بووە لە ئیشی کردووە لەو شتەیە دواتر لە پاڵ ئەمەیە بیرۆکە و فکرەی بڵاوبوونەوەی هونەری شاوڵینیشی بۆ دروست بووە. هونەری شاوڵین یانی ئەگەر دیقەت بگری ئێمە من لە دنگفنگ بووم شارێکە پێڵێن دنگفنگ لە مەقاتعەی خینانی پێڵێن لە ئەو شوێنەی ئێمە پێڵێن شاوڵین temple ەکەوێتە ئەوێوە یعنی ئەمەنە سەوزایی تیایە ئەمەنە سەوزایی تیایە ئەنواع تەیر ئەنواع شێوە یعنی شوێنێکە بەڕاستی بەڕاستی یعنی دروست بووە بۆم هونەرە یعنی شوێنەکە بیئەکە زۆر دەور ئەبینێ بۆ ئێمە ئێستا ئێمە لە کوردستان لای خۆمان لە هۆڵەکانە مەشقەکەین جارجاریش پەنا بەینە دەرەوانێ بۆ شاخەکان و بۆ شوێنەکان و بۆ کەمپین و بۆ شتانە دەرفەت هەبێ بچینە دەرەوە بۆ تەمرین و وانە بەڵام تەبعەن تەمرینی تەمرین کردن لە کەشێکی کراوە لە ناو سەوزاییە لە شوێنێکی بەرز لە ناو ئاوە سەوتی ئاو ئەوانە فەرق فەرق ئەکات یانی زۆر موهیمە چونکە یەکەم ئێمە بیرمان نەچێت یانی مۆسیقا بەشێکە لە بەشەکانی هونەری شاوڵین، شێوەکاری بەشێکە لە بەشەکانی هونەری شاوڵین، دەرمانسازیمان هەیە لە شاوڵینا، یانی ئەنوا بەشمان هەیە لە شاوڵین، شاوڵین تەنها بەس هونەری بەرگری کردنەکە نییە بەڕاستی. یانی هەموو ئەم بەشانە ئێوە جێبەجێ کەن لە لای بەڵێ خۆتان؟ لە من وەکو خۆم جێبەجێم کردووە زۆربەی شتەکان، چونکە یەکەم خۆم لە وڵاتی سین خوێندوومە چەند ساڵێکی زۆر خاوەنی چوار بڕوانامەی نێودەوڵەتیم لە هونەری شاوڵین لە وڵاتی سین، و خاوەنی پێنج بڕوانامەی نێودەوڵەتیم لە وڵاتی کۆریا ئیتر لە ئێران و وڵاتانی دەوروبەریش زۆرم هەیە بڕوانامە بەڵام یانی ئەو دەرفەتە بۆ من هات یانی چۆن ئەڵێ ئەو هەلەم قۆستەوانێ کە بتوانم ئەو بڕوانامەیە بەو شێوازە بەو فراوانیە بەدەست بێنم بەڵام بۆ خوێندکارەکانم محاوەلەکەم کە من بتوانم زانیاریان زیاتر پێ بدەم چونکێکم ناتوانین یانی ئەوە بکەین بچینە ئەوێ و ئەمانە جا دواتریش ئەو شتانەی کە ئامادەکاری بۆ کراوە لە ئەوێ زۆر گەورەیە. یانی لە ساڵێکا ساڵی ساڵی وا هەیە ملیۆن و نیوێ خەڵک سەردانی بەس ئەو temple ە ئەکات بەس سەردان وەکو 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 گەشتیاری بێجگە لەوە کە ئێمە چەنەها قوتابخانەی گەورە گەورەمان هەیە لە وڵاتی سین بۆ نموونە من لە تاگۆ school خوێندوومە 46 هەزار تەلەبەی تیا بوو ئەو کاتێک کە من تەمرینم لێ کرد یعنی ئاخر جارم 2016 بوو کە من چووم 46 هەزار خوێندکاری تیا بوو تاگۆ school لە قوتابخانەی ئیپۆ school خوێندوومە کۆلێجی ئیپۆ school ی پێڵێن لەوێ 9000 خوێندکاری تیا بوو لە وسڵ و خوێندوومە بە هەمان شێواز یعنی ئەو قوتابخانە ڕەسمیانە international ن هەمووی کراوەتەوانێ هەموویش مۆدێرن هەموو شتێکی باشە خەڵک لە هەموو دنیاوە ئەچێت بۆ شوێنانە ئەخوێنێت. ئەمەنە گرنگی بەم جۆرە وەرزشایەن کە بتوانن کاری لەسەر بکەن؟ بەڵێ هەر لە لە مناڵیەوانێ لە تەمەنی سێ ساڵیەوانێ ئەم مناڵەکان ئەهێنن ڕایان ئەهێنن لەسەر ئەم هونەرە پەروەردەیان ئەکەن پەروەردەیەکی جەستەیی فکری ئنجا دوای ئەوە فێری ئەوان ئەکەن کە ئەم هونەرە وەکو کلتورێک بەکاری بێنن یان لە جل و بەرگەکانیان ئێستا تێ ئێمە لە کوردستانە ژین بەس من جل و بەرگی سینیم لە بەرایە ئەوانە جل و بەرگی سینیان لە بەرای خوێنکارەکانمان هەموو جل و بەرگی سینیان لە بەرایە یعنی ئەمە تۆ بینیت ئەمە کلتورێکە ئەوان بڵاوی ئەکەنەوە ئەوان هێواش هێواش ئیشەکەن لەسەر ئێمە کلتورەکەی خۆیان بڵاو ئەکەنەوانێ یانی ئێ خۆزگە ئێمەش هونەرێکمان هەبوایە بمانتوانیایە جل و بەرگی خۆمان شێوازی خۆمان لە ڕێگەی هونەرەکەوە بیگەینین بە هەموو دنیا بەو هەرچەند ئەم شێوازە. لایەنە جوانە ئەم لایەنە مادام خەریکە خزمەتەکا بە مرۆڤ ئەم لایەنە گەر وەرگرین قەینا ئەمەیان جوانە بەڵێ. یەخوا بەخێر بێ جا ئێستا نارین خان مامۆستا بورهان باسی کرد وتی ماشااللە ساڵانە یەک دنیا خەڵک سەردانی ئەو شوێنە ئەکا لانەیە ژمارەیەکی زۆریان پیاو بێ ژمارەیەکی زۆریشیان لانەیە خاتوون بێ تۆ وەکو کەسێک هاتووی لە مناڵی لە نۆ ساڵەویەوە فێری ئەم وەرزشە بووی پێمان بڵێ ئەم هونەری بەرگرییە بۆ کچ فێربوونی چۆنە؟ تۆ چۆن باسی ئەکەی؟ بەڵێ من سەرەتا خۆم کە چوومە ناو هونەرەکەوە زیاتر لە ڕووی شێوەی جوڵەکانەوە دەستم پێ کرد چونکە من تەمەنێکی مناڵم هەبوو بیرم ناکردەوە لە لایەنە وایە بە جەستەیی شێوە سوودەکانی بەرفراوانەکەی بیرت بەڵێ لێ ناکردەوە. کاتێک یانی تەمەنم زیاتر چۆیە سەر من هەر خەریک بووم لەگەڵی مامۆستا ئەرهانیام تەمرینمە کرد من یەک لایەنی هونەرەکەمە بینی یەکەم جار بەس دوایی کە یانی گەشتمە تەمەنێک بینیم کە یانی لە پاڵ ئەو ئامانجەی کە خۆم هەمبوو کۆمەڵێک ئامانجی ترم لەگەڵ خۆما بردووە کە هەر هەستیشم پێ نەکردووە. وەکو چی؟ بەڵێ ئێستا من زیاتر لە ڕووی باری کۆمەڵایەتی، لە ڕووی باری تەندروستی، لە ڕووی باری ڕۆحی، لە ڕووی باری عەقڵێتی و لە ڕووی دەروونیشەوە یەعنی سوودێکی زۆر زۆرم پێ گەیشتووە و لە ڕووی باری عیلمی خۆشم کە ئێستا سوپاس بۆ خوا عیلمیش ئەبەخشم لەگەڵی زۆر ئافەرین. سوودم بینیوە بەڵێ. زۆر حەز باش. ناکەی ڕۆژێ لە ڕۆژان ئیشەڵا بەرەو ئەو ناوچەی شاولینە تۆش بڕۆی گەشتێ بکەی لە نزیکەوە بەخوا ئەمەنە جوان باسی کرد مامۆستا بورهان من حەزمەکە هەر بچم لە نزیکەوە بیم بەس لەو شوێنە دانیشی. ئەوەی گەشتەکە ئەم جارە بۆیە داری. نابێ هاوکارانمان یارمەتیمان بەن با بابەتێ ئامادەکەن با من و بابەتێک سەرخۆش ئامادەکە نیمچە باساک گەشتێکی بۆ بکەین. ئاه. ئێ ئێمەش ئەبێ بەرن. ئەیوە سەر چاو. ئێ دەخۆ بە تەنیا جا نابێ بچن. جەنابت چاوساخمانە بچینەوە سەر باشتر چاو. باست ئەکەین. بەڵێ زۆر خۆشە یانی بەڕاستی هەلێکی وا بۆ بڕەخسێ بتوانین بچیتە ئەوێ لەو یانی لە مەنبەعی شوێنەکە یانی ئەو هونەرە وەرگری هەرچەنە لێرەش هیچ کەم و کورتیەکی نییە یانی بە زیاشەوە ئیشم لەسەر کردووە بەڵام زیاتر بە بۆنەی خوێندن و بە بۆنەی ئەو شتانەوە نەمتوانیوە بگەمە ئەوێ بەڵام هەر بە ئۆنڵاین و بە کۆمەڵێک شتی دەرەکی کە لە سین کراوە بەشداریم کردووە. باشە بەڵێ. خاتوو بارین تۆ پێمان بڵێ ئێستا لەوانەیە زۆربەی ئێمە خێزانەکانمان کە ئەڵێین هونەری بەرگری ئەترسین مامۆستا دوایی تۆش وەڵامی ئەم پرسیارەمان بەرەوە لەوەی کە بۆ نمە بۆ کوڕ ئەترسێن جا بۆ کچ سەحەر ئەها من ئەمە بایت بە نای خێزان من ئەڵێ ئەمڕۆ چۆن وتم وتم بیبم سەرکۆ ئاگاو لە ئا خۆ بێ لەبەرەوەی میوانەکانمان مامۆستا زۆر وا بیرەکەنەوە دایک و باوکەکە ئەڵێ مناڵەکەم جارێ تەمەنێکی مناڵی هەیە لەوانەیە ئازاری پێ بگا ئێوە تۆ ئەڵێی من یانزە ساڵ بووم تەمەنێکی وایە هاتووی کچێکیت بەشداریت کردووە ئەم هونەرە مەترسی هەیە پێمان خۆشە تۆ پێمان بڵێیت. ئەم هونەرە خۆی سەرەتا بۆ پیاوان داندراوە هیچ ئافرەتێک بەشداری لەم هونەرەیا نەکردووە پێشتر لە مەنبەعی شوێنەکە کە شاوڵین temple ە هیچ ئافرەتێکی لێ نەبووە لەوێ ئەو شوێنەی کە ئافرەتیا مەشقی ڕاهێنانی کردووە لەوێ دەوروبەری مەعبەدەکانی بوون و بەشداریان کردووە لە چەندین جەنگ خۆی من و نارین زۆرتر حەزمان بە لایەنێکی شاوڵینە کە پێی ئەوترێت وینگ چونگ. ئەمە چییە؟ چییە ئەو لایەنە؟ ئەمەش زیاتر بۆ ئافرەت بەکار ئەهێنرێت. پیاوان لە ڕووی جەستەییەوانێ زیاتر بەهێزتر بوون ئەو کاتە. هاتوون ئەمان باڵانس کردووە ڕێکیان کردۆتەوانێ چۆن بتوانن ئافرەت بەرەنگاری پیاو بێتەوانێ. ئای توانای خانمان دەرخەن. بەڵێ. باشە. ئەم هونەرە ئافرەتێک دایهێناوە بە ناوی ننگ موی. ئەم ئافرەتە هاتووە سەرەتا چی کردووە؟ فیزیایی تێکەڵ کردووە، بەرگری فیزیایی تێکەڵ کردووە لەگەڵ هێزی ناوەکی و هاوسەنگی. ئێ من و نارین زیاتر حەزمان بەو هونەرەیە زیاتر تیا چڕ بینەوە و فێر بین تیایا و منیش کە لە تەمەنێکی یانزە ساڵیەوە بەشداریم تیا کردووە بەڕاستی کەمێک قورس بوو بۆم ئەو جوڵانە تازە بوو و هەرگیز ئەزموونی ئەوەم نەکردووە پێشتر بەڵام بە تێپەڕبوونی کات بە هاوکاری مامۆستاکان سوپاس بۆ خوا ئێستا گەشتومەتە ئاستێکی بەرز کە ئەتوانم تەمرین کەین لێ. ئەی سەرکەوتوو بن هەر سەرکەوتوو وەڵا مامۆستاش با جوابی ئەومان باتەوە سەحەر یارمەتیە بێ بۆی وەکو مامۆستایەک کە ڕێنمایی بۆ خێزانەکە کەم هونەرە هونەرێک نییە ئازار بە مناڵ بگەێنێ بەڵکو هونەرێکە بەس بۆ یەک لایەن نییە وەکو خاتوو پارین ئەڵێ من لە یەک لایەنەوە سێرمە کرد بەڵام هەتا نەچیتە ناوی نازانی چەند سوودی کەو پێگەێنێ مامۆستا ئەگەر مناڵەکانمانی تۆ من دایم کاکەوینە پشوو یان لە کاتێکا کە مناڵ پێویستی بۆیە خول ببینێ بەس لەمە دوورکەوێتەوە ئیتر هەموومان کێشەکانمان چارەسەرە بێ دایک و باوکان چەند حەز ئەکەن مناڵەکانیان بێنن تۆ وەکو مامۆستایەک چۆن ڕێنماییان ئەیتێ؟ بەڵێ وەڵا خۆی ئێمە یانی سوپاس بۆ خوا قوتابخانەکەی من وەکو خۆم باسەکەم نازانم یانی دایم و دەرهەم قەڵەباڵغین ئێمە زۆر لە قوتابخانەکەمان یانی باوەڕتە بێ کاتم نییە تەنانەت بۆ سەیرانێک و بۆ سەفەرێکیش لەبەر لەبەر خوێندکارەکانم خەڵکێکی زۆر زۆر سەرەقاتە سەر ئەم هونەرە دەست خۆشیان لێکەم بەڕاستی دایکان و باوکانی ئێستا خەڵک تێگەیشتووە خەڵک مێشکی کراوەتەوە ئەزانێت چی پێویستە بۆ مناڵەکانی وەکو جەنابت باسی کرد بەخوا مۆبایل پێویست نییە تێگەی لە من چ کۆمەڵە شتی تر پێویست نییە پێویستە پەروەردەیان کەین ئەم پەروەردەکردنە یەکلایەنە نییە بە تەنها بە من ناکرێت ئەبێت دایک و باوکیشیان هاوکار بن هەماهەنگی هەبێت. بەڵێ ئەبێ هەماهەنگی و هاوسەنگیەک هەبێت لە بەینی ئەوەی کە ئێمە بتوانین چۆن ئەو مناڵە پەروەردە بکەین. هونەری شاوڵین یەکێکە لەو هونەرانەی کە ئەم مناڵە وا لێکات خۆی ئەزموونی ژیانی بکات خۆی خۆی وردە وردە مەرحەلە مەرحەلە من مناڵم باوەڕتە بێت زۆرترین قوتاب خوێنکار کە لە لای من ئێستا مەشقەکەن ئەوانەن کە لە سەروو پێنج ساڵ بۆ شەش ساڵەوە یعنی زۆرترین قوتابیم لەو مەرحەلەیە یانی سەیرەکەیت یانی من 34 ساڵە خەریکی ئەم هونەرەم لە ماوەی ئەم 34 ساڵە کە من خەریکی هونەری شاوڵینم و خزمەتەکەم و خەڵک پێگەێنم و مناڵ پێگەێنم و گەورە و بچووک و کچ و کوڕ و هەمووی وای لێ هاتووە ئێستا یعنی سوپاس بخوا جێگەکەی ئێمە بۆتە شوێنێک کە ینی بۆتە ڕەمزێکی جوان لە ناو سلێمانیە ئەم شارە ینی ئێمە هەموو شتێک ئەکەین بۆی کە بتوانین ئەم مناڵانەی ئێمە بە جوانی پەروەردە بکەین شتی تازە یعنی ئێمە مناڵەکانمان بۆ داببڕێت لە هونەرێک کە ئەمەنە پێشکەوتووە کە ئەمەنە ئیسفادەی هەیە کە ئەمەنە سوودێکی زۆری هەیە بۆ خەڵک بەڕاستی ئینجا بۆ خانمان ئینجا بۆ گەنجەکانمان بەڕاستی گەنجەکانیشمان ئێستا یعنی پێویستە بیرێکیان لێ بکەینەوە یعنی گەنجەکانیشمان زۆر یعنی خویان ناوەتە بۆ نمونە کافتریا و شوێنەکان ئەو شوێنانەی کە بەڕاستی زەرەری تەندروستی هەیە بۆیان پێویستە بێنەنە وەرزش شەرت نییە هەر کۆنفۆ بێت با بچن بۆ مەلەوانی با بچن بۆ تۆپی پێ با بچن بۆ هەموو هونەرەکانی تر یعنی من حەز ئەکەم خەڵک وەرزش بکات سەقافەتی هەموو نەتەوەیەک دوو شتە یەکە یەکە یەکێکیان لەوانە وەرزشکردنە دووەمیان سیاقەت و سەرجادە و ڕێگەوبانەکانە یانی کە تۆ ئەچیت یەکەم ئیشت ئەچیتە وڵاتێکەوە یەکەم جار سەیری سیستەم و ڕێگەوبان و شوێنەکانیان ئەکەی دوایی ئەچیت سەیرەکەی سەیری پارکەکان و سەیری خەڵکەکەی ئەکەی وەرزش و جوڵە و یانی خەڵک لە وڵاتان وەرزشی کردووە بە کلتور یەکەم ئیشی کە لە خەو هەڵەسێت وەرزش کردنە یانی ئەوە زۆر ئیسفادەی هەیە. بێگومان جا باسی مناڵان نەکرد من مناڵم بینیوە فرە جوڵە بووە ڕاستە سەرەتا گوێرایەڵ نیە تۆزێک مامۆستاکە هیلاک کردوە بەڵام چونکە مامۆستاکە پشوو درێژ بووە هەر لەم وەرزشی ئێوەیە فەترە فەترە یەک دنیا گۆڕانکاری جوانی تیایا دروست بوو ئێستا کوڕێکی ئاقڵی لێ دەرچووە پێم وابێ گەڕەکێ بەسەری سوێ نەخوا جا ئێستا لەسەر ئیزنی بەڕێزت خاتوو نارین و خاتوو بارین هەندێک جوڵەیان ئامادە کردووە ئەگەر بۆمان ئەنجام بەن. یاڵا با با ناری خان دەست پێ بکە حەزم. ئا بەجیا ئەنجامی با جارێ ناری خان با فەرموو. هەرچەندە شوێنەکەمان تۆزێ مەساحەکەی بچووکترە. بۆ بچووکە ئێوە. بەس ڕوو بکاتە کوێ باشە؟ سپاستان دەکەین ڕەچاوی شوێنەکەی ئێمە کەن. باشە یان بچێتە سەر لا بوەستێ باشترە. تەواوە. ڕوو بکاتە ئەوێ یان برادەران هیچ کێشەی وەری نیە ئەگرن. هیچ کێشەی نیە خۆت چۆن باشە بۆت ئاو بیکە. شوێنەکەمان تۆزێک ئەوەیە بێت پێویستی مەجالێکی زۆرتری ئەوێت بۆ شتانە. دەست خۆش. ئەی دەستەکانت باری خانیش دەست پێ بکە حەزی شتێک ئەوی شتێک بکات بۆ. سوپاس بە زمانی ئێوە چیەکا مامۆستا؟ شێشێ. شێشە؟ شێشە بە نارین خان. دەست خۆش دەست خۆش. شێشە زۆر زۆر ئەمە هەرو جوڵەکان بوو کە وتت بۆ کچان گونجاوترە وایە؟ ئەمە هونەری شاوڵینە زیاتر. باشە زیاتر شاوڵین. خاتوو بارین تۆ پێمان بڵێ لەگەڵ ئەم جوڵانەی ئێوە ئەیکەیکەن ڕۆژانە ڕایانانەکەن بێگومان هەستەکەم میوزیکیشی لەگەڵا بێ کە بتوانن ئێوە زیاتر سوود لە جوڵەکان وەرگرن ئەمانە چۆن ئەیکەن ئێوە ئێستا ئێرە شوێنەکەمان تۆزێ تەسک بوو نەتانتوانی ئازادتر بن بۆ جوڵەکان. بەڵێ ڕاستەکەی ئێمە زیاتر میوزیک بەکارئەنین لە فێرگەکەی خۆمانە و زیاتر ئەو میوزیکانە بەکارئەنین کە لەگەڵ سروشتا یەکئەگرێتەوە و خۆشمان یانی لە کاتی ڕاهێنان کردنا سەوتمان هەیە. یانی خۆمان سەوت دەر ئەکەین بەڵێ بۆ زیاتر حەماس بە خۆدانە. بەڵێ بۆ زیاتر حەماس بە خۆدان و بۆ ئەوەی زیاتر هانی قوتابیەکانی تریش بێین کە لە دوای تۆوە جوڵێن جوڵەکانیان باشتر کەن و هێزێکی باشتری پێ ببەخشن. ئەی دەست خۆش بێ سەرکەوتوو بی. زۆر سوپاس. بارین خان لەوانەیە ئێستا ئێمە هەندێک کچمان هەبێت ها تۆزێک بەداخەوە ئەڵێن کچ ئەبێ ناسک بێت هەندێک جوڵە هەیە ها ئەڵێن بۆ نمونە کچ ئەنجامی ئەدات زۆر ناتوانێت جوان ڕاکا ئەمانە بەڵام لەوانەیە حەزیان هەبێ بۆ ئەم وەرزشە چیان پێ ئەڵێی با دوا قسە لەلایەن بەڕێز تۆ گوێمان لێ بێ. من هیوادارم هەموو ئافرەتێک. مایکەکەو یەک تۆز نزیک کەرەوە ئێ. هیوادارم هەموو ئافرەتێک کاتێک بۆ خۆی تەرخان بکا بۆ ئەم جۆرە وەرزشانە بەڕاستی من وەکو خۆم سوودێکی زۆرم لێ بینیوە کاتێک ئەچیتە دەرەوانێ تۆ بە تەنهای هەست ئەکەی سەلامەتی. ئەسڵەن لە جیهانا هەیە خولی هونەری بەرگری فێری خاتوونەکان ئەکا بۆ بەرگری بەڵێ لە خۆیان. هەموویان ئەم جۆرە هونەرە ئەکەن سەیرکە لە سین لە وڵاتی ئەوێ چەندین ئافرەت ڕووبەری توندوتیژی ئەبێتەوانێ بەڵام کە هونەری بەرگریەکە ئەزانێ بەرگری لە خۆی ئەکات ئەوە هەستێکی زۆر خۆشە کە پێتە بەخشە هیوادارم هەموو ئافرەتێک ئەو مەجالە بۆ خۆی بدۆزێتەوانێ لەبەرئەوەی بەڕاستی بەم ڕۆژانە سترێسێکی زۆریان لەسەرە ئافرەتان و هیوادارم گرنگی بە جەستەی خۆیان بدەن بێنە ناو ئەم هونەرانەوە. یاخوا سەرکەوتوو بن و دەستتان خۆش بێ مامۆستا گیان شتێکت مابێ لە کۆتاییا بیڵێیت؟ وەڵا من. ئەمەشمان پێ بڵێ با نەبێتە پرسیار لای ئێمە و بینەرەکانیش ئەمە چیە ئەم موروانە لە دەستی تۆیە؟ ئەوە دەستبەنی شاوڵینە. بەڵێ. ئەمە وەختی خۆی ڕاهیبی گەورەی یانی داهێنەری هونەرەکەی ئێمەش بودی دارما بەڵێ. دانەیەکی لەمە هەبووە لە دەستی ئیتر ئەو ئیشی خۆیانی پێ ئەکەن زۆربەی کاتەکان وەکو زکرێک بەکو ئەوە زۆربەی کاتیش وەکو ئەوەی کە ئەمە تەکنیکی هەیە تاوڵوی هەیە شتی هەیە جوڵەی هەیە ئیتر حەزم لێتی وەکو ئەو کەسە زۆر چەندین ساڵە هەر لە دەستمایە لەمانە. ئەمە دارێکی تایبەتە؟ بەڵێ دارە وایە؟ دارەکان تایبەتە ئەنواعیان هەیە هەیە بۆنێکی زۆر خۆشی هەیە هەیە بەکارێنرێت تەنانەت بۆ نەخۆشی و بۆ ئەو شتانە ئەوانە بەڵام ئێمە زیاتر بەکاریێنین بۆ وەکو تەقلیدێک تەقلیدکردنەوەیەک بەکاریێنین وەڵا هیوادارم ئەوە کە ئەم هونەرە بەڕاستی لەناو ئەم شارەی ئێمە زیاتر گەشە بکات زیاتر پەرەی پێ بدرێت هیوادارین. شوێنێکی باشی بۆ دابندرێت شوێنێکی کلا کراوەی بۆ دابندرێت بۆی ببێتە کلتورێک بۆ ئێمە بۆ هەموو ئەم خەڵکەی کە لێرەیە چونکە یەکەم خەڵکێکی زۆر زۆر شوێن ئەم هونەرە کەوتووە ڕاستە. یانی لەوانەیە غامز بێت بەڵام بەلاتانەوە لەوانەیە زۆر یانی بۆ بەڵام ئەگەر دیقەت بگری من لە قوتابخانەکەی خۆمەوە تاوەکو ئێستا خەڵکێکی ئەمەنە زۆر زۆر بەشداری یانی لە سلێمانیە زۆر یانی کەم خانەوادە هەیە کە مناڵەکەی یا کەسێکی لە لای ئێمە نەبووبێت بۆیە لەبەرئەوە زۆر ئەم باش. هونەرە زۆر بڵاو بۆتەوە لە ناو سلێمانیە زۆریش ئیهتیمامی پێ دێت هیوادارم هیوادارم کە بتواندرێت یانی شتێکی شوێنێکی گونجاوی کراوەی باش بە دەردی خۆمان وتمان بۆم هونەرە دابندرێت و بەشەکانی بتوانین بۆی بەشەکانی تریش بکەینەوانە ئیسفادەی زیاتری لێ بکرێت. هیوادارین ئەی دەست خۆش هیوادارین شێشێ لێشەوە بەخێر هاوکارانم بێ. پێیان وتم سەحەر نیهاد وتی خەڵکی شارباژێڕیشن بەڵێ. منیش شارباژێڕیم دڵە بە بۆیە شانازیەوە کراوەتەوە ئا دوو ئەوەنە. ئاخر ئەزانی بۆچی بۆ ئەوەی ئەمان بۆم شێوازی بەرگریە سروشتێکی زۆر لەبارە ناوچەی شارباژێڕ یانی هەر ئەمەی کە ئەمان ئەیکەن وەرە تۆ لە دێرێ بیکە وەرە لە کونەماسی بیکە وەرە لە سەرسیر بیکە هەموو یارمەتی دەرێکی زۆر باش بۆیە ناوچەیەکی شاخاوی و سەوزایی و تۆزێک ئەتوانین لێ زیاتر ئەم هونەرە پەرەی پێ بدەین بۆیە ئەوە ئەمەشم باس ڕیکلامێکی بۆ کرد ناوچەکەی هەر خۆشیان سەرکەوتوو کرد بن یخوا هیوادارین ئەگەر کوردستانە شوێنێکی ڕاوان ئاوا بێت کراوەتان بۆ بەخێر بێن. دابین کرا لەو ناوچەیە بۆتان دابین بکرێت بۆی کە ئیشاڵڵا. بتوانن بە شێوازێکی باش ئەم هونەرە زیاتر پەرەی پێ بدەن دووبارە ئیشاڵڵا سپاس بۆ سپاس ئامادەبوونتان زۆر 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 بەخێر بێن خۆش سپاس. سپاستان.